چازۆ، سڵاوتان لەبێت. ئەمڕۆ لینوکە قشتەکە لەگەڵمە، دووبارە پرۆگرامێکی جوانەکەین پێکەوە، ئینشاڵڵا بە دڵتان بێت. طبعا ئەمڕۆ لیناس شیرینێک دروستەکەم. حەزم لێت. حەزی لێت. شیرینەکە کەرەسەکانی زۆر زۆر ئاسانە. من لێرە کاری من ئەوەیە، ئیشی من ئەوەیە کە شیرینی ئاسان بکەم بە کەرەستەی ئاسان، یعنی کەرەستی کەمی بوێ بۆی بە ئاسانترین شێوە فێر ببن و لە ماڵەیە بە ئاسانترین شێوە دووبارەی کەنەوە. ئەجا تۆ کە ئاوا شیرینیەکانەکەم دووبارەکەی تۆ لە ماڵێ یا هەردی سانەڵی چی زۆرە؟ ناکیت هەڵێن دووبارەی فێرەبی. ئۆکەی ئازیزان، پێویستمان بە دین. ڕاستەکە ئەمە لەکەین کە با کاتەکەمان دەست پێ بکە. زۆر جوانە شینە، ئەم جارە من شینم لەبەر کرد، وتم هەرڵێن هەر شین. شین حەز لە شینە و شین لە بران شین. ئازیزان، پێویستمان بە شعرەیە بێ. ئەمە شعرەی کونافەیە، باشە؟ ئەم شعرەیانە لەگەڵ شعرەی پاکستانی و ئەو شتانە فەرقی هەیە، بە تایبەت بە کونافەیە. و هەروەها پێویستمان بە هەویری پاقلاوە بێ. ئەو هەویری پاقلاوەی حازرەکانە. من خۆم لێرە هەویری پاقلاوەکە ناکەم، لەبری یەک کاتی زۆرەوێ، دووش هیلاکەتی زۆرەوێ. هەویری پاقلاوە ئەمانە خۆی لە ناو مارکێتەکانە هەیە بە 1500، 2000. زۆر زۆر ئاسانترە بۆ تۆی خۆشەویست کە بەو شێوازە خۆت بیکەی، وەک لەوەی دانیشی بە سعات و 2 سعات خەریکی دروستکردنی هەویر بیت. وایە یان نا؟ قسەکەم دروستە یان نا؟ دروست. تەواو. پێویستیشمان بە گوێز و بە فستقە بێ. حتمما گەر خۆت حەزت لێ بوو گوێزەکە بکەیتە ناوی. ئەمە تقریبا وەکو پاقلاوەیەکی شعری پێڵێن، باشە؟ پاقلاوی شعریە، بەڵام ئەگەر حەزت لێ بۆ توانی ناوەکەی، واتە حەشوەکەی، گوێز بەکاربێنی یاخود فستق بەکاربێنی، ئەویان بەدڵی خۆتە. و لێرەش زبدە و ڕۆنمان هەیە، باشە؟ هەردووکیمان ڕۆنەکەمان بەستم زەیتە، هەردووکیمان جوان تێکەڵ کردو لێ گەڕین تا تۆزێک ئەتوێتەوە، ئەنجا دواتر ئیشەکانی تری پێکەین. لیناز، سەرەتا من یەکەم دانە بکەم. ئۆکەی، ئەمە چنێک زەیت و کەرەکە؟ فەرق ناکە، بە دڵی خۆتە. ئەتوانی کەرەکە 50 گرام بەکاربێنی، زەیتەکەش تقریبا نیو پیاڵەی چا زەیت بەکاربێنی، مشکلەی نابێت. خوشکەوە شتێک نییە بە قیاسات لەسەری داین، بۆیە مشکلی نییە. ئێستا ئەمە یەک دانەیە، باشە؟ ئێمە دوو دانەمان پێویستە. ئەمە یەک دانە. ئەمە یەک، ئەمە دوو. ئەم یەکە بالابین شوە تەواو نییە لەگەڵ ئەوەی خوارەیە. ئەمە دوو دانەیە، هەردووکی بێکۆ نووساوان، چکە هەویرەکە زۆر تەنکە، زۆر لێکی جیا ناکەیتەوە کە دووە، بەس دەستی لێبە بە خۆت هەستی پێ. دوو دانەیانە. ئەمە لێرەشا دیارە دوو دانێمە، تۆزە دڕاوی ژێر یەکسەر دیارە. ئەمە چی لەکەی نازیزان؟ زۆر زۆر ئاسانە. ئەو شعرەیە کە هەمانە، وتم شعرەی کونافەی پێڵێن، ئەها بۆ شێوازە لە ژێری داینێ. ئەمە من دانێک دروستەکەم، تۆ ئەوی تریانم بۆ دروستکە، باشە؟ باش. ئەمەشیان بۆ شێوازە لوو لەدەین. لیناس، بەسەر هاتی خۆش چیترمان هەیە؟ دەرخە، یەڵا یەڵا. گەر بیرم کەوتەوە. بیرەکەیتەوە. ئازیزان، ئەمەش ئاوا. ئۆ، ئیجازەشی هەیە، ئاگاتان لە چییە؟ طبعا ئەو بەسەرهاتێکێ لەسەر و سایقیم چێوە. طبعا من لە سیارە زۆر زۆرە ترسم، چۆن هەڵی ها فۆبیام لێ هەیە. هەچ لەگەڵ هەچ کەسێک شاسەرەکەم کە تۆزە سەریع بترم، خۆ سەریع مەکە، خاوی کەرەوە، نازانم چی، لێ ترسم. وایە. ئیتر چوم وتم با ترسەکەم بشکێت و بچم خۆم فێری ساقی بکەم و ئەم شتانە، عیبە و چۆنە بێت و گەورە بووی. وەڵا ئیتر ڕۆشتمەمانە. ئەجارێ ڕێز و سڵاوم هەیە بۆ نووسنگەی لی فێر بووم. تەوان زۆر زۆر ماندوو بوون لەگەڵم، دەسەکانیان خۆش بێ. دەستیان خۆش بێ، هاوکارە. ئەرێ وەڵا، زۆر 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 زۆریش ڕێک و پێک بوون. ئیتر وەڵا ڕۆشتم و چێوە ئەمانەیت بووندیشم لەگەڵ بوو. بەیانەکەی وتی وەراچین تر. بەیەک ئیمتیحانیش دەرچووم، یعنی کە لە نووسینگەکە تەواو بووم، وانە کە چوم ئیمتیحان بم، یعنی بەیەک دانە یەکسەر نەجاتم بوو، دەشت 23شم هێنا لە. هەلا هەلا هەلا. ئیتر وەڵا بەیانەکەی بڵند منی بردو ئەمانە لێمەش کە زیاترە چون بۆ پارک وشتیوە سیارۆشتی پارکەکەم لێ کوڕی شەحن و شتەکان. وەڵا ئیتر ڕۆشتم و بۆ و کابرا اینجا زۆر زۆر سەعبەتم هەبوو لەگەڵ ئەو، چۆن ئەڵێ، ئەو کای کە فێریە کردم، مامۆستاکەم. وەڵا ئیتر ڕۆشتین و ئەوە بوو بڵند لە دواوە و من و ئەویش لە پێشەوە. فەقیرە تروتی سیارە و لێ خوڕیوە، تو زۆر باشی. اینجا پێشتر مێردی خوشکەکەم سیارە و شتیا بوومە دەست، یعنی لێم ئەخوری، بەڵام چی بوو، ئەموت با فێر بم بۆی بچمە نووسینگە، یعنی پەرەی پێ بەم بۆی بتوانم ئیجازە و شتەکەم دەربێنم. وەڵا ئیتر ڕۆژنی و پرسیاری لێکەم، منیش وتم ئەڕوەڵا سیارەی شەحنیشم لێ خوڕی. کابرا ئیتر فەقیرەوەی زانێ ها شۆفڵ و شتی وا شەحنەگەورەی شەحنی گەورە تێگەیشتوە چی وڵای زۆر مامۆستاگیان قەزم ئەوەی پارکوشتەکە وتم قەزم ئەوەی پارکوشتی وایە. سارێ ئەوم لێ فەقیرە پێکەنی تۆڵای من مالە جیاتەوە کابرا فڕێمە خوارەوە وتم چییە؟ ئەڕۆڵای تر. وەڵی خۆشە قەیچەکە با هەبێ ئەویش هەبێت مشکلە نییە. نازانم بیری نەبوو چی بەس دوایی کە گەڕامان جا پێکەنی. وتم کاکە خۆشتم لەگەڵ بووی تر دیار بوو ها چۆن ئەڵێی بۆیە ئەوەیە ئەو دەقەیە ئاخر ناوچێتی با لە تر الحمدلله تێپەڕان و زۆر باش بوو یانی بە یەکەم ترایش دەرچووم جا ئەوە عەلە ئەساس فۆبیام لێ بووە ترسام بەڵام چونکە زیاتر ئەترسی. سایەقی لە سلێمانی و لە هەولێر جیاوازە شێوازی ترایەکە. لێرە ڕەمپۆ و ڕقم هەشتەیە لە هەولێر کە ئەیکەیت تۆزە قورسترە لەوەی سلێمانی ئەچیتە نووسینگە ئەخوێنیت و دوای تراییت و دەرەچی منیش لێرە الحمدلله تەواوم کرد. ئینا سۆرە جێگەی من لێ زەحمەت. وەڵی ئەو چاوم لێ بوو چوو کرد. ئینجا ئەمە دوو دانێ باشە هەر ئەم دوو دانێ ئەمە شعرەکە لەولا بیخە دەستی وڵاتەوە با من هەندێک زانە ئینسانێکی چەند دەستڕەنگین. طبعا ئازیزان لیناس تا ئەوە کە با پێتان بڵێم چی لەکەین ئێستا ئەمە زبدە و مەشغوڵیان مەکە باسی دەست من فێر بم کاکە. زبدە و زەیتەکەیانە تێکین بۆ شێوازە بەڵێ زبدە و زەیتەکە بۆ شێوازە ئەین لە لایەکی بۆ ئەوەی ئەو بەشە بینەوە بەسەریان. وتم زەمەتە ئاخیری ڕۆشتووی نەڕۆشتووی چی ئازیزان بەو شێوازە ئەم لای ئەینەوە بەسەریا بۆ ئەوەی بیگرێ لینا سێرەکە تۆزەی ئاوا لێ ئەمە لە شوێنێکی تریش لای خۆم دیت نە ئەزانم بەس یعنی لە شوێنێکی تریش کردو تەراوە سێری دەستم پرۆگرام کردومە ڕاستەکەی لە ماڵی خۆمان ئەیکەین. ئەمە بۆ شێوازی لەکەین subscribe بکەن بیرتان نەچێ. لینا زوو واکە subscribe کەن. تەواو کرد؟ ئەی چۆنە؟ okay. چەند جوانە. ئینجا ئازیزان وت وەکو وتم ئەتوانی شعرێکە بە تەنیا بێ ئەتوانی فستق ئەتوانی گوێزیشی تێ بکەی. ئێمە سێ دانەمان کردو هیچیانم تێ نەکردو چونکە دوای فستقەکە ئەکەم بەسەریا ئاوا خۆشترە. ئەم بەشە لێ بکەرەوە لەبەر ئۆتۆماتیکیەن هین نەیگرتووە. ئەو وەستە با من یەک هین بێنم لیناس مەیبڕە عەفوو. نایبڕم بەس وتم زام هین گرتوێتی نەیگرتووە یعنی. ئەها سەیرەکەن بە ئەمە بخەینە سەری بۆ ئەوەی لەمان خراپ نەبێ بەو شێوازە ئێستا ئەو بەشەی کە هەمانە ئەمە وردە وردە دەکەوێتە خوارێکە با بڕۆ. چاو پرسیارێک لێ یەکەم. فەرموو. سێ هەڵبژاردن تێمە. یا اللە. زام کامیان هەڵەبژێری؟ یعنی سێ کەس کێت زۆرتر خۆشەوێ؟ ئوو قورسە. ئەتەما نەبی هیچ زۆر زۆر قورسە. من یان خۆم یان لیناز کامیان؟ یەکەم جار خۆت دواتر لیناز ئینجا من. نەگا وەڵی باشە ئەگەر پرسیارەکانم یاوە بن زۆر باشە. ئەوە حەسوودیە بە مەگەم بڵێ یەکێکی تر ڕێک جەڵتە لێ من. ئەبێ بڵێ خۆت. تر بۆیە ناچارەوە فەقیرە بڵێ خۆت، ئەبێ بڵێم خۆم یان خۆم یان خۆم. خۆم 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 خۆم. گرنگەوەیە هەر خۆتی. چێوە ئەڵێم برادەر شتە زۆر نییە هەر لەگەڵ ماڵەوەیە. ناوەڵا من الحەمدولیلا برادەرم هەیە بەس کەم یعنی زۆر زۆر تێکەڵ بۆچی گەیدۆ؟ وتم یەک تۆزینی تێبکە. چی تێبکەم؟ ئەمە هەم زانی وتت سەقەت غەیب جەڵدە لێمە. یەک تۆزەوەی تێبکە ئاوا با یەکێکیان جیاواز بێ. من بە تەرتیب. برادەرم هەیە لێرۆ سڵاوم هەیە بۆ هەمویان بەڵام بە حوکمی ئەوەی کە من لە هەولێر ماوان لە سلێمانین زۆرینەی برادەرەکانم بۆ شێوازەیە بەڵام برادەری تریشم هەیە خۆشی هەرکەسی دیارە و ئەو شتانە ئیتر شتەکە ئەوەی برادەر زۆر خراپم یعنی مەوزوع ئەوە نییە سیقەمان بە کەس نییە بۆ برادەرایەتی ناکەین الحەمدللە بە گەورەشتی واش بەڵام چییە زیاتر چونکە لەگەڵ خوشکمە تێکەڵی نین ئەڕۆین و زیاتر هەر تەمەنەکەشمان هەیە نزیکە. ئیتر بۆیە وامان بە باش زانیوە کە تۆزێک دوور بین. ئەنجا چێوە لەسەرەوە لە مەکتب دایما لێرەوە سەحەری ڕەفیقمە سڵاو ڕێز بۆ نێرم دایما کە بۆ نمونە مامۆستاکان هاوە ئەو نیە هەریەکەوەی ڕەفیقێکی خۆم هەڵەبژێرم و ئەوەی و دوا ئەوەی و دوا جا منیش دایما وت ڕەفیقم نییە ڕەفیق بە مانای ئەوە ناکە کەس نییە بەڵام بە مانای ئەوەی کە کەسێک لە هەموو وەختێک لەگەڵت بێ. لە خۆشی لە ناخۆشی تەبعەن. ئیتر دایمە توڕا بووی و تۆ دایمە پێمان ئەڵێی ڕەفیق نی ئەی ئێمە چین؟ یانی دایمە ئەو کێشەیەم هەبوو. مەبەستم ئەو شتە نییە بەس مەبەستم ئەوەیە کە. برادێکم نییە معدل لەگەڵم بێ هەموو شت بزانێ، بەڵام لێرەوە لە سلێمانیەک ڕفیقمێ 8 ساڵ. نزا؟ نزای ڕفیقم چای ماشەکەم خۆی و عیلەکەی عیلەتێک ئەڵین زۆر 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 ڕێکم پێکرد، چاویان ماچەکەم. تەبان لە 8 ساڵە لەگەڵ ئەوە برادرم و لەگەڵ ئەوە هاتوو چۆکەم، هەر خۆشیشە برادێک تەبەیتر ئاوا بڕە زۆرترۆ نیە. طبعا ئێمە لینا تۆ خۆش دەزانی ڕاستە برادەرمان کەمە، بەڵام الحەمدللە عیلەکە زیاتر تێکەڵ، یعنی خوشکی گەورەم ئاڤان و ئارمەندی برامان بڵند، یعنی هەمومان الحەمدللە لە ناو یەکە ڕێکین ئیشەڵا ڕێکین لە ناویەکە و یعنی هەمومان ڕاو بۆچوونمان لە هەموو شتێکە یەکترا وەرەگرین، ئەو ئەوەی بەدڵ نەبێ، شتێکی بەدڵ نەبێ، هەمومان comment ین لەسەری و بۆ شێوازە ژیان بەڕێەکەین. هاوڕێیەتیش خۆی هەرەوە کە تۆ دایک و باوک و خوشک و براوانە هەم لەناو یەکا ڕێک بن، بڕۆ ناکەم پێویستە بە کەسێکی دەرەکی هەبێ. هاوڕێیەتی لە بڕۆی هەنێ خوشکیشمە دەردە دڵیش لەوانەیە هەنێ جار هەبێ نەتوانێت بیکە. لە لای بۆ نمونە نزا ڕەفیقی زیاتر دەردە دڵستا، بەڵام هەنێ جار شتێکی خۆش بینەران باوەش بڵێم و بنێشتم باش. هەندێک جار هەیە بە هیچ شێوەیەک دەردە دڵ لای من ناکە، ئەڵێم لینا چیتە، لینۆکە قشتەکە گیان ئەگریم جەزای خۆشیەکەشی چێکە بێتاقە نامێنێ. شتێکی خۆشی خراپترەتمە لای ئەگریم. زۆر خۆش بوو. ماوەی پێش ئێستا بۆ نییە تۆزە بێتاقەت بووم ئەگریام ومانە، اینجا من کە بۆ نم بێتاقەت هیچ لە گۆڕێش نییە، ها مەوزوع هیچ شت نییە، بەڵامی تر مرۆڤە هەنێ جار ئیتر بێتاقەتی دایگرێ. زۆر زۆر بێدەنم، یعنی ئەگەر بگرم یان خەفەتێکم یان شتێکم بێدەنە، یعنی هەمووی لەناو دڵی خۆمایەڵمەوە. ئیتر وەڵا منیش message م بۆ چازنار، ئەو لە هۆڵەکە بوونیش لە ژووری خۆم بووم، بۆیە ها لە سەزایکم نەزانێ خەفەتی پێ نەخوا یان شوزانم چه خوشکەکانم ینی بێتاقەت نەبن بڵۆن چی تەو چی بۆمانە تم message م ناتون چێوەیە کە ئەم بێتاقەتم. ئەنجا زۆر کاز کە بێتاقەتم حەزەکەم یەکێک لەلام بێت تۆزێ باوەشێکی بکەمەوە، یەکی بکەم باوەشم پیاگە، دەستم کرد بە گریان، ئەگریم ئەگریم، سێرەکەم جازیش دەمجای ئەمانەی لێ هاوسەرکەم ئەو لە خراپتر گریان. لە حالەتا ژیر بووە و منی ژیرە کردەوە. تر دەستمان کرد بە پێکەوت وڵای ئێستا بێت تۆ بڵند بێنی، بڵندیش ئەزانم ئەویش عاتفی ئەگریە، بیتر وردە وردە عیلەکە بنەما على اساس کچە بڵند تۆ با کەس نەزانێ. لەو خراپتر گریا. زۆر عاتفی. وەڵا کەوتەوەی کە خۆی بێدەنگ بوو منی ژیرە کردەوە، تم خوارەوەش بەزمی گریان و عاتفەتی. ئەنجا خۆشەویستان سێریکەن بۆ شێوازە هەموو دانەیە کە بڕیمان، هەرچەنە خەریکی قسە بووین یانە کەوتین باسیکەین، بەڵامی تر خۆ دیارە لە دەستمەوە کە چیەکەین. بۆ شێوازە هەمووی ئاوا لەتەکەین و ئاوا تقریبان بە خڕی. شینە زۆر جوانە دانیشی لە بەرامبەری خۆ سکرکەیتەوە. اینجا بۆ خۆی هەر کات لێ ببە، ها ئەوە کات لێ بە خۆی بۆ کات دانراوە. ئازیزان سێرکە ئێستا ئەو زبدە و کەرەی، زبدە و کەرە بۆ کێکێکە، مەبەستم زبدە و زەیتەکەیە، بۆ شێوازە ئەیکەی بە کولی ددانەیەکە بۆ ئەوەی زەیتەکە تەڕی بکات و بۆ دواتر ئەیکەینە ناو فڕنەوە و شیلەشی بۆ گرینەوە ئەیکەین بە سەریە. شیلەکەش یەک پەرداخ شەکر و یەک پەرداخ ئاو ئەکەیتە سەر ئاگر بۆ ماوەی 10 خولەک، نابێت بە هیچ شێوەیەک زیاتر لە 10 خولەک بێت. و لە ئاخیرەکانە کە یەک خولەکی ئەمێنێ کات ڕاگرن بە مۆبایلەکانتان، یەک خولەکی کە ئەمێنێ ئەو کاتە یەکسەر یەک تۆز پروشێک لە لیمەندۆزی یاخود یەک کەوسکی چا لە ئاوی لیمۆی بکە بەسەرەوە، ئیتر دایگرە لێگەڕێ تا سار دەبێتەوە. دواتر کە ئەمە لەناو فڕنا برژە ئەیهێنیتە دەرێ و پاشان شیلەکەیەکەی باسەرە. هیوادارم سووتان لێ بینی بێ. ئەمە من خەریکی ئەمە زۆر جوان ڕوونی کردەوە. الحەمدللە الحەمدللە تا ئێستا هیچ کەسێک گلەیی نەبوو لەسەرەوەی بڵێ چاوەز خان. message م بۆیە توخوا بە چاوەز خان بڵێ ئەو شتە چۆن دروستەکەیان با سناپەکانی بکەیان بە ستۆریەکانی بزانین ئەو شتە چۆن دروست کراوە یان چی تێکرێ. ئەنی من ڕەفیق بە تایبەتی تەلەفۆنم بۆکانە ڕەفیقی خۆم هەیە ئەوە فلانەشتی چۆن لێنایان چی تێکریان ئەوە ئەومان تێکردو بۆ نمونە بەدەستمان دەرنەچوە چی تری بۆ بکەین بۆیە باشتر بن. چا لە من کە طبعا ئەوانە سبحان الله دیناس ئەگەر مەبەستی بێ ئیش ئەوەندە جوانەکە شت ئەوەندە چیەکەی لە جەرۆ لەقەم لێ ئەوە جدی بوو. وەک. لێ. لەقەم لێ ئەڵێ مەکە. وەڵا وایە ئەگەر مەبەستت بێ تاقەتت هەبێ زۆر جوان ئیشەکەی تۆ وایە ئەگەر مەبەستی بێش خۆ منیش وا منیش وا منیش ئەگەر مەبەستم نەبێ یا بێ تاقەت بم باش نەبم ئەو ڕۆژە ئیتر ئۆتۆماتیکە ها؟ ئەگەر ئەو ڕۆژە تۆزێک هیلاک بم یان شتێک تاقەتم نەبێ ئۆتۆماتیکیان واز لە هەموو شتێک بێنم. ئێ ئازیزان سەیریکەن ئەوە من وا خەریکە تەواو بێ با فڕنەکەت 180 دەرەجە بێت ئەتوانی سەر و ژێر پێکەوە داگرسێنی ئەگەر فڕنەکە و لەوانەیە کاتوانی سەر و ژێرەوە پێکەوە داگرسێنی ئەگەریش نا سەرەتا ژێری فڕنەکە داگرسێنە تا جوان ژێرەکەی برژێ دواتر بەشی سەرەوەی فڕنەکە داگرسێنە و وە کە بە گەرمی هێنامانە دەری حتمما پیشانتانێ شیلەکە ژەبێ سارد بێ ئەیکەین بەسەریان. هیوادارم تێگەشتم. حتمما تێگەشتم ناڵم شکر بۆ خوا خەڵک زۆر نامانێرە چاسان زۆر جوان ڕوونیەکەیتەوە زۆر جوان لێو تێگەشت و بە جدیش ینی وەس لە شیرینەکەی بنە خواردنەکانیشی وایە هانی زەڵاتەکانی ئەو شتانەی کە ئەیکە هیچ بەس هەیە بۆ نمونە ها جوانە بە شکڵ ئەیبینی جوانە بەڵام لە تامە ئەو تامە نییە کە بۆ من لە شکڵەکەی ئەیبینی بەس ئەم هەم تامەکەی هەم دیزینەکەی ئەم شکڵەکەی یعنی بەعام وازم دەستەوە خۆشە. ئەرەوەڵا ئەرەوەڵا هەموومانوان شکر یعنی ئەوەی ئەمان بینێ ئەڵێ دەست هاوتان خۆش شتی زۆر خۆشە خۆشەویستە ئازیزان ئێستایکینە ناو فڕن و کە برژا لەگەڵتان بەردەوامە بین بیناس حتمما بەسەراتی خۆشی تری ماوە وایە؟ ئاه چاوەڕێتەوە بژێمە تۆزە قسەی تۆی وڵای هیچ نەما بیرم چووە بای بای. ئازیزان ئەوە هاتینەوە لاتان شیرینیەکەمان بەو شێوەیە دەرچوو جوان برژا ئێستا شیرینیەکە گەرم گەرمە لیناسەکە دەبێت دەستە نەسووتێ ئەوەش شیلەکەمان شیرینیەکە ئەها ئەو قرچە قرچەی بکە لەبەرەوەی خۆی گەرمە شیلەکەمان ساردە کێ فەقیرە؟ فەقیر نییە نا لۆ خواردنی خۆش ئێستا. تەبعەن خەڵک زۆر داوای ئەوەی کردبوو شیرینی دروستکەم دروستکەم لەبەرەوەی بەتەمایان پرۆگرامە بووم بۆیە پێشتر لە channel ی یوتوبم شیرینی ترم زۆر دروست ناکرد و دامەنا دامنە ئەنا داو لە برناکەم بەڵام لە مەودوا ئیشەڵا بەم جۆرە پرۆگرامانە لەگەڵتانە بم و ئەیبینن و سوودی لێ بینن و خۆشانەوە دروست زۆر ئاسانیش بوو. ئەمە هەر هیچی ناوێت زۆر زۆر ئاسانە. بەس یەک تۆز وەختی برژانە ئەو برژانگیشە داناموت داڵدەی لایەوەیە ئەو بۆ شازە دەشت. شیرین شیرین تەسەوڕ مەکە لەبەرەوەی کەم شیلم پیا کرد نەو بینی ئەوە زۆر کەمیشی جیا بۆ خۆی هەر. ئەم بزانم خۆ بۆ شتێکیش جۆرە پاکلاوانە بەڕاستی ئەگەر دیقەتی بن شیلەی زۆر زۆر پیاکەن بەڵام ڕاست کەممان کرد بەسەریا بەساش فستقی هاڕاو بۆ شێوازە قسەمە چیەکە هەرەکەی مارە وی چاوە چیم بکە نەمشکلە نیە دەی جوانم بیکە ئای لەکەم نانا ئەوە خۆی دانە داناوەستێ و کۆی من نییە ها سا چیەکەی تەواو مشکل هەر ئاوا پرتە پرتی بێ پرتە پرتی پرتە پرت هایکە زۆرەڵێ ئەوە ئەوەیە پرتە پرتی بێ بکەم پرتە پرتی بێ بکەم دانە دانە ئۆکەی پرتە پرتی بێ بکەم چی هیچ نیگەڕ چۆن کەسمان تێ نەگەیشتین من نەچار نەبووم حەمێ برام کەسمان مشکلە نییە بخوا زۆر جوان جەوا ڕسمێکی بگرم من خۆشەویستان وانە حەق خۆی نیە ئەوەی دەستی جوانە دەی فەرموو تۆ بیگرە ئەوەش بەزمی ڕەسمگرتنی من و لیناس معدل بەسڵا ئەژنابێ تەمامە هەلە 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 چییە چۆنە وەڵا دوای ڕەسم جالۆ ئاوە ڕەسمەکەی زان جوان دەرچۆ زۆر پیسە وەڵای ڕاستە پێ زانین بۆ لە مۆبایلی ئەوڵای تۆزێک دەستمان نا هەر دەستم یا بۆ شتانەوە بۆیە بەخوای ئەگەر نا هیچ عەیبی نییە کاکە جا تامی بکەین جا لەوانەیە زۆر شیرین نەبێت لە برۆی کەممان بەڵام تامیکە بزانین چۆنە بێت تۆڵای چەتەڵی ناوێ عشاری بچۆ زۆر گەر ئۆی دەم سووتا ئەها پێشکە و من هەر دەستم مایە زانیم گەرمە. خوا زۆر گەرمە. ئەمە وەرە تامێکی کە بزانم چۆنە با گەرمیەکەی بۆ تۆ بێ. وەی من دەم سووتا ڕێک زمانم بڕواکە ئەوەی ترافین تامی چیش بکەین چ بکەین؟ وەرە کاکە حەمە ئالیەوە وەرە فەرموو. هەلۆ. حەمە دانەیەک هەڵ سلام علیکم. بە سەماعەکە سلام علیکم. حەمە گەرمە ئاگادار بە بەخوای ئی گەڵتە نییە نییە بە جدی گەرمە. کلنسێ بگرە بەدەستەوە. چێکی ڕۆی؟ ئاڕم تەواو حافز. بەخوای ژنی خواردنەوەی گەرم بوو بەس بزانم. بەڕاستی جدی بووە گەرمە ڕێگەڵی بە فڕنەوە بووە. طبعا. بەڕاستی زۆر زۆر خۆشە یعنی تەسەوری ناکەن بێ مجامەلە دینا چۆن بوو لە دە تەنەی گۆشتی دینا خوا دیناس بۆی خەو دیارە زۆر خۆش بوو. لە جدی زۆر خۆشە. نە شیرینە. لۆ لاشۆ خرمانە خۆشە حەمە. دەرەجەکەم نا بەس بە جدی خۆشە. ئەوی تر دەستە نووسکو. وی. ئەوە بەرەوەی. گەرمە. ئەوە ئێستا لە تیکتۆک زۆر باوە. ئەمە کسر هەڵێک نەبێنە بۆ ماڵەوە. ئەی بێنەوە ماڵەوە مەبەست بەس ماڵی بە دایکم. جدی زۆر خۆش بوو ئەو چییە؟ وەڵای زۆر زۆر تامی خۆش بوو. یەکێکی تریشە خۆ. با تۆزێ سارد بێتەوە ئەنجا ئەوانی ترە خۆین. نوێشی گیانە بێ. هیوادارم سوودان لێبینی بێت. ئەوە شێوەی کۆتایی شیرینیەکەمان بوو. بڵوا خۆ خۆشمە توام دروستی کەم. وانە زۆر زۆر ئاسانە. هەویرەکە لەبەرەوەی خۆت دروستی ناکەی، هەویرە حازرەکانەی پاقلاوایی کڕی. وەکو وتم خۆی دروستکردن زۆرە. ئی کونافەکە شعریە، ئەویش هەر حازرە. تەنها لولی ئەیت و زەیتیەکەی بەسەرا لەگەڵ زبدە و یەڵا بۆ ناو فڕن و ئیتر بۆ شێوازە هاتە دەرێ و زۆر کەس پرسیارە ئەکا لە چاوەخانەمە شیرینیەکە بۆ نمونە هەمان قیاسی تۆیکەین هەمان شێوازی تۆیکەین بۆ بۆ شێوەی نییە کە تۆ ئەیکەی زۆر کات پێشیان ئەڵێم نا لەبەری شازەکەی و کۆنی هەستەکە یعنی شتێکی فەرقە پێڵێم ئەڵێم ئەگەر هیچ چ لە خواردن لە چ شیرینێکە خۆت حەز و ئارەزوو لێی نەبێ بڕوا بکە هیچ کات وەکۆ دەرناچێت کە خۆت دەکەی بۆیە هەمیشە هەر شتێکەکەی تەنها لە ئیشکردنیشە هەر کارێک هەر شتێکە ئەکەی بە دڵ و حەز و ئارەزووی خۆتەوە بیکە زۆر جوانتر سەرەگەی وەک لەوەی کە هەرە ها وەکو شتێک ئەڵێی بە زۆر وەڵا پێەکەن ئا ئەوە ئەوەیە گەر بە زۆر پێ بکەن نابێ هیوادارم سوودتان لێ بینی بێ. وردوردەرەی خوا کاتێکی خۆش بکە کە باس بیکەین. وی گەرمە گەرمە دیسان هەروەڵا دەستمە. بەخوا زۆری من دوای سەری زمانم سووتا هیچ بەس گەرمە زۆر گەرمە تۆ باشە بوو لە ناو ئەمە شتە باشە ئەو بووی ئەوە جا ئەوەنە ناخۆشە دوای ناتوانێت خواردن تام لێی خواردن نابینی.